سەبارەت بەو تەوژمە دابارینەی کە پێشبینی دەکرێت لە چەند ڕۆژی داهاتوودا ڕووبکاتە هەرێمی کوردستان و هەروەها سنووری پارێزگای هەولێر، کەشناسی هۆشداری داوە لەوەی کە تەوژمەکە بەهێز دەبێت و هەورە بروسکەی لەگەڵ دەبێت و هەروەها بە تایبەت لە ناوچە شاخاوی و سنوورییەکان تەوژمەکە زیاتر بەهێز دەبێت و بۆ سنووری پارێزگای هەولێر و ناو سەنتەری شاریش بە هەمان شێوە پێشبینی دەکرێت کە دابارینێکی بەهێز بێت و بۆ ئەم مەبەستە بەرگری شارستانی و هەروەها تەواوی تیمەکان لە سنووری پارێزگای هەولێر هۆشدارییان پێدراوە و ئامادەکارییان کردووە بۆ ڕووبەڕووبوونەوەی ئەگەری هەر ڕوودانێکی لەناکاو یاخود کۆبوونەوەی ئاو و لافاو. بۆ ئەو مەبەستە و بۆ زانیاری زیاتر من میوانداری بەڕێز نەبەز عەبدولحەمید قایمقامی قەزای ناوەندی هەولێر دەکەم. کاک نەبەز بەیانیت باش، سوپاس بۆ ئەو دەرفەتە. دەمەوێت ئەوە بپرسم وەکو قایمقام وەکو پارێزگار ئێوە لە سنووری پارێزگای هەولێر چۆن ئامادەکاریتان کردووە بۆ ڕووبەڕووبوونەوەی هەر ئەگەرێک لە بڵێین ئەنجامی ئەو تەوژمە دابارینەی کە ڕوو لێرە دەکات؟ ئێمە بۆ ئەو حاڵەتانە لە سنووری قەزای هەولێر یاخود لە ناو سەنتەری شاری هەولێر چەند لژنەیەکی هەمیشەییمان هەیە کە لە شارەوانییەکان پێکهاتووە. ئەو لژنانە لە ئەرکدا دەبن لە کاتی با بڵێین ئەو بارینی ئەو بارانە زۆرانە یاخود ئەو گردبوونەوەی ئاو و دروستبوونی لافاو لە هەر شوێنێک هەروەها فەرمانگەکانی تریش وەکو ئاوەڕۆ وەکو فەرمانگەکانی با بڵێین بەرگری شارستانی کە ئەوانیش تیمەکانیان لە ئامادەباشیدا دەبن هەروەها تیمەکانی تەندروستی بۆ هەموو ئەگەرەکان ئەمە خۆشبەختانە ئەمساڵ سەرەڕای ئەو باران بارینە زۆرەی کە لە کوردستان بە گشتی و لە هەولێر هەبوو، بەڵام هیچ ڕووداوێکمان نەبوو. ڕاستە لە چەند شوێنێک ئاو کۆدەبۆوە، بەڵام ئەو شوێنانە کێشەیان هەیە، کێشەکانیان بە پڕۆژە چارەسەر دەکرێتن، دەرخستەی بۆ کراوە، بەرزیش کرایتەوە، چاوەڕێ دەکەین کە ڕەزامەندی لەسەر بدرێتن بۆ ئەوەی کاری لەسەر بکرێ و کێشەی ئەو شوێنانەش کۆتایی پێ بێت، لەناو هەولێر لەناو سەنتەری هەولێر چەند شوێنێک هەیە کە ئاوی لێ کۆدەبیتەوە لە کاتی بارینی ئەو بارانە زۆرانە وەکو گەڕەکی گلکەند ئەوەی لای کەمالیاتەکانی ئۆتۆمبێلەکان بەناوبانگە هەروەها لە بەشێک لە گەڕەکی تەیراوە ئەویش کە قوڵاییەکی هەیە سەرڕای ئەوەی کەوا پڕۆژەکەوا لەژێر جێبەجێکردندایە و بەشێکی باشی تەواو کرا کە بەردەم ئەنجومەنی وەزیران لای با بڵێین دیوی پشتەوەی ئەنجومەنی وەزیران کە کێشەیەکی چەند ساڵە بوو بەڵام ئەو ساڵ چارەسەر کرا هەروەها لەسەر شەقامی سەد مەتری لە بەردەم فاملی مۆڵ قیچە خوارتر لەوێش کێشەیەک هەیە لەو شوێنانەی کە کێشەیە ئەوە هەمووی لە ئایندەدا چارەسەر دەکرێت ئەوی تر ئێمە بۆ ئەو با بڵێن پێش بینیانەی کە ئێستاش هەیە لە ماوەی یەک دوو ڕۆژی داهاتوو کە گوایە شەپۆلێکی بارانبارین دێ ئامادەکاری تەواو گیرایتە بەر تیمەکان هەمووی ئامادەن ئێمە بەیانیش لە دیوانی پارێزگا کۆبنەوەیەکی ئەنجام دەدەین ئەو کۆبنەوە هەموو لایەنێک ئامادە دەبێتن هەر لایەنێ و پلان و با بڵێین نەخشە ڕێگای خۆی دەخاتە ڕوو گفتوگۆی لەسەر دەکرێت کێشەیەکمان لە هەر شوێنێک هەبی چارەسەر دەکرێتن بۆی ئامادەکاریەکان تەواو بیتن ئەوەی ماوە هاوڵاتی هاوکار بیتن هاوڵاتی هەر ڕێنماییەک دەردەچی لە هەر شوێنێک جێڕایەل بیتن هاوکاری تیمەکانی شارەوانی و بەرگری شارستانی و هێزەکانی ناوخۆ بیتن هەروەها پاک و خاوێنی ئاوڕۆیەکان بپارێزی ئەمە بەڕاستی لە ماوەی ڕابردوو بەداخەوە لە چەند شوێنێک کە خۆشتان ئەکید ئاگەدارن کە شتی سەیر لە ناو ئاوڕۆیەکان دەردەهێندرا کە هاوڵاتی هۆ بوو بۆ ئەوەی کە ئەو شتانە بخرێتە ئەو شوێنانە و ببتە هۆی ئەوەی کە پەکی ئەو ئاوەڕۆیانە بکەوی و ئاو کۆبیتەوە بۆیە هاوڵاتی ئەگەر دوور بکەویتەوە لەوەی ئەوە هاوکاریەکی باشی تیمەکانی حکومەت دەکاتن خۆشیان پارێزراو دەبن کێشەیان نابیتن هاوڵاتیانیش لە هەر شوێنێک کێشەیان هەبوو دەتوانن پەیوەندیمان پێوە بکەن ئێمە هەموومان ژووری ئۆپراسیۆن دەبی ژووری عەمەلیات دەبی لە پارێزگا و لە شوێنەکانی خۆمان ئامادە دەبین بەڵام پێویست ناکە هاوڵاتیش خۆی تووشی ترس و دڵەڕاوکێ بکا ئەکید ئەگە هەر شتێک پێویست بی لەسەر هاوڵاتی جێبەجێی کە لەلایەن لایەنە فەرمییەکان دەردەچێ وەکو بانگەوازێک بی وەکو ئاگەدارییەک بیتن کەوا پێویستە ئەو کارە ئەنجام دەن و جێڕایەلی ئەوە بن ئەوی تر ئێمە وا چاوەڕێینە بۆ هەر ئەگەرێک بۆ هەر بارانێکی زۆر ئەگەر بباری کە. چ لە ناو هەولێر یاخود لە دەوروبەری هەولێر، کەمە لە دەوروبەری هەولێرێش ئەو کێشانەی کە لە ساڵانی زوو هەبوو ماوەی دوو ساڵ دەبیتن کاری زۆر باش ئەنجام دراوە زیاتر لە 350 کیلۆمەتر ئاوەڕۆیەکان ڕێڕەوی ئاوی سروشتی کەند و جۆمەکان هەر هەمووی فرەوان کرایە پاک کرایتەوە ئەو زێدەڕۆییانەی لە سەری بوو لە لێوارەکانی بوو هەڵگیراوە شوێن هەبووە پڕۆژە بووە کەوا ڕێگر بووە لە بەردەم ڕۆیشتنی ئاو لە سەر ڕێڕەوی ئاوی سروشتی، بەڵام هەر گیراوە، ئیجرائات کراوە لەگەڵ کەسانی سەرپێچیکار، ئەو کەسانەی کە زێدەڕۆییان کردیتە سەر موحەڕەماتی ئەو کەند و جۆمانە، بۆیە لە دەوروبەری شاری هەولێر کێشەکە زۆر بە باشی چارەسەر کرا، ئێمە پێش سێ ساڵ ئەگەر ئاگادار بن کە زیاتر لە دە هاوڵاتی بوونە قوربانی، کێشەکە ئەوە بوو کە ئەوەی باسم کرد ئەوە چارەسەر نەکرابوو، بەڵام ئەو ڕۆژ کە لەسەر ڕاسپاردە و ڕێنماییەکانی بەڕێز جەنابی سەرۆکی حکومەت کە پێویستە ئەو ڕووداوە دووبارە نەبیتەوە، قوربانی نەبیتن لەناو هاوڵاتیان، هەموو تیمەکان، شارەوانییەکان، تیمەکانی کە لە پارێزگا پێکهاتووە، ئاودێری، ئاو، ئاوە ئاو، ئاوەڕۆ، بە کاری خۆیان هەڵسان بە پێی ئەو نەخشە و پلانەی کە داندرابوو کارەکانیان ئەنجامدا، ئەو دەرخستانەی کە بەرز کراوە خۆشبەختانە ڕەزامەندی لەسەر درا، ئێستا دەتوانم بڵێم شاری هەولێر پارێزراوە تەنها لەناو سەنتەر ئەو چەند شوێنەی نەبی کە باسم کرد ئەوەش لە ئایندەدا چارەسەر بکرێتن هیچ کێشەیەکمان نابیتن. دەستەکانت خۆش بێت زۆر سپاس. بەڵێ ئەوەی گوێبیستی بوون وتەی قایمقامی قەزای ناوەندی هەولێر نەبەز عەبدولحەمید بوو باس لەوە دەکات کە ئەوان ئامادەکاری تەواویان کردووە بۆ ڕووبەڕووبوونەوەی هەر ئەگەرێکی نەخوازراو و هەمەهەنگی تەواویان هەیە لەگەڵ هەموو فەرمانگە و لایەنە پەیوەندارەکان و لە هەمان کاتدا داوا لە هاوڵاتیانیش دەکەن لە ئەگەری بڵێین دابارینی باران یاخود ئەو شوێنانەی کە لە ڕابردوودا ئاویان لێ کۆبۆتەوە خۆیان لەو شوێنانە بەدوور بگرن و خۆپارێزی تەواو بکەن بۆ ئەوەی تووشی هیچ زەرەر و زیانێک نەبن. هەڵبەتە من کەمێک لەمەوبەر لەگەڵ بەرگری شارستانیش قسەم کرد ئەوانیش ڕایانگەیاند کە هەموو تیمەکانیان لە ئامادەباشیدان و بۆ هەر ئەگەرێکی لەناکاو هاوڵاتیان دەتوانن پەیوەندییان پێوە بکەن لە هەر شوێنێک ئەگەر بینیان ڕووداوێک هەبوو. بە کۆی گشتی دەمەوێت ئەوە بڵێم کە لە سنووری پارێزگای هەولێر بە پێی وتەکانی قایمقام و هەروەها بە پێی وتەکانی بەرگری شارستانی دڵنیایی تەواو دەدرێت بە هاوڵاتیان کە هەموو تیمەکان، هەموو فەرمانگە و لایەنە پەیوەندارەکان لە ئامادی باشی تەواودان و هاوکاری هاوڵاتیان دەکەن لە ئەگەری بوونی هەر ڕووداوێکی نەخوازراو.